ئەم ساڵ بەراورد بە ساڵانی پێشووتر بەرهەمی جووتیارانی کەرکووک باشترن و وەک خۆیان دەڵێن لە هەندێک شوێن دانەوێڵەکانیان 1.15 تێپەڕاندووە. خۆ بە زیادێ باران و شت باش بوو، ها باشە، ئەوەی چی میاشی داوە پێی باشە، خراب نیە، زۆر باشە. ئەگەرچی جووتیارەکان بۆ ئەم ساڵ بەرهەمێکی باش هەڵدەگرنەوە، بەڵام نازانن بۆ فرۆشتنی ڕوو لەکوێ بکەن. باشە، لە خوای بەزیاد بی، بەرهەمەکە عیبی نییە، بەڵام کەسی لە سعری بازار دوو ڕۆژ پێشەوەی دوور نەبکەین ئەو سعرە نەبوو، بە 400 بوو، هەڵام بە 282 ناگاتە 300ش. با پێی داڕشنی پلانی ساڵانەی سایلۆی کەرکووک بۆ ئەمساڵ تەنیا 270,000 تۆن گەنم و جۆ لە جووتیاران وەردەگرن. لە کاتێکدا با پلانی کشتوکاڵی 370,000 دۆنم زەوی لە پارێزگای کەرکووک دانەوێڵەیان لێکراوە. ناوی جووتیارەکان لەهۆ بە کشتوکاڵەکان بۆ ماندێن و ئێمەش ڕۆژانە لێیان وەرەگرون لە هەمان ڕۆژ سەیارەکان بەتاڵەکرێ و ئەڕۆنەوە. ئەو ڕێنمانەی ئەمساڵ دانراوە بۆ وەرگرتنی گەنم نرخەکان دیاریکراوە، هەموو واسفاتی ئەو جۆرانە، پلە یەك و پلە دوو و پلە سێ. بەڕاستی نرخەکان نرخی پلە یەك 600,000 دینارە، پلە دووش 600,000 دیناری بۆ دانراوە، پلە سێش 500,000 دینار. جیاواز لە ساڵانی ڕابردوو بۆ ئەمساڵ سایلۆی کەرکووک دەیەوێت بەرهەمی دانەوێڵەی جووتیاران بە پاکی بچێتە بەردەمی و پاکردنەوەی گەنم و جۆی کردوەتە مەرج بۆ وەرگرتنی بەرهەمەکان. زیاتر لە 141 ملیار دیناری بەرهەمی دانەوێڵەی ساڵانی 2014 و 2015 هێشتا لای بەغدا ماون، بەڵام جووتیارەکان هەر چاویان لەوەیە بەرهەمەکانیان لە سایلۆی کەرکووک ساغ بکرێتەوە، چونکە هیچ بازاڕ و شوێنێکی دیکە نیە ئەو بەرهەمانە لەوان وەربگرێت. هەردی محەممەد ڕووداو کەرکووک.